ئۆتۆمبێلێکی بارهەڵگر بە ئاراستەی سلێمانی بۆ دوکان هاتووە، بە دووری دوو کیلۆمەتر لە بازگەی هاتووچۆوە کۆنتڕۆڵی لەدەستداوە، خۆی کێشاوە بە دوو ئۆتۆمبێل، دواتر هاتووەتە ناو بازگەکە، ئەو دوو کیلۆمەترەی بڕیوە و هاتووەتە ناو بازگەکە، قەرەباڵغێکی تیا بووە ناو بازگەی هاتووچۆ، سێنزە ئۆتۆمبێلی تری لەوێ شێراوە، واتە کۆی گشتی پانزە ئۆتۆمبێلە. کاک کۆسرەت، ئەو قەرەباڵغیەی کە ئەمڕۆ هەبووە لەسەر بازگەکە، بەهۆی ئەوەیە کە ئەمڕۆ پشووە یاخود ڕۆژەکانی دیکەش ئەم قەرەباڵغییە لە بازگەکە هەیە؟ نا نا ئەمڕۆ ڕۆژی پشووە گەشتیارێکی زۆر چ لە ناوخۆ چ لە ناوەڕاست و باشووری ئێراقەوە ڕوو لە ناوچە گەشتیارییەکانی ئێمە دەکات و لێرەش ئامادەکاری بۆ کراوە کە گەشتیارێکی زۆر هاتووە و لێرە چەند ئۆتۆمبیلێک لە ناو بازگەکەیا بووە. ئەو لۆد و قەرەباڵغیی تیا نەبوو ئەو کاتە واتە ئەگەر لەوانەیە هەر ئەو سێنزە چواردە ئۆتۆمبیلەی لێ بووبێ ئەگەر زیاتری لێ بووایە زیاتریشی قەبارەی زیانەکان زیاتر بوایە. لە ڕووداوەکەیا کەس گیانی لەدەست داوە ئەو نێوە؟ نەخێر تا ئێستا کەس گیانی لەدەست نەدا خۆشبەختانە هیچ کەسێک گیانی لەدەست نەداوە و هیچ کەسێک برینداری زۆر سەخت تیا نەبووە خۆشبەختانە 18 بریندار تیایە کە برینەکانیان سووکە. 18 بریندار؟ بەڵێ 18 بریندارە بەڵام ئەو ئەو برینارانەی پێویستیان بە گواستنەوەیە بۆ سلێمانی گوازرێنەوە لە بریندار گواستراوەتەوە بۆ سلێمانی؟ تا ئێستا ئێمە مەعلوماتمان نیە نازانین لە خەستخانە. شۆفێری بارهەڵگرەکە کوردە، عەرەبە؟ شۆفێری بارهەڵگرەکە عەرەبە، بە ڕەگەز عەرەبە و دەست بەسەرە لە بنکەی پۆلیسی دوکانە. باشە ئێوە بەدواداچوونتان نەکرد شۆفێرەکە دەتوانین بڵێین لە دۆخێکی تەواو تەندروست و دەروونێکی ئاراما بووە یانی لەژێر کاریگەری هیچ؟ ئێمە بە حوکمی ئەوەی لۆدی و قەرەباڵغێکی زۆرمان لەسەرە نەپەرژاوینە سەر ئەوەی ئێمە سەرقاڵی ئەوەین سەرجەم کارمەندانمان ئەوانەی لە پشووی خۆشیاندا بوو هێناومانەتەوە سەرقاڵی ئەوەین ئەم لۆد و قەرەباڵغێ نەیەڵین کەی ئەم لۆد و قەرەباڵغێمان نێشت دەچینە سەر وردەکاری و وردەکاریەکان وەردەگرین و بۆ ڕاگەیاندن ئاشکرای دەکەین.